بسم الله الرحمن الرحیم و به نستعین. ئەزیزانم لە بابەتەکی نوێ و خۆش و سەهل یەکتر دەبینەوە کە دەبا ئەو بابەتە لە یعنی لە سەرەتاکان بە عادەتەن لەمە کەلم الخبر والانشاء لە سەرەتاکاندا دەیخینین. بابەتەکی خۆشە، ئاسانە، لە پۆلی 12دا هەیە کە لە ئەسالیبی بەلاغیە، بەڵام حەزرەتی دکتۆر هینایتە ئەو لای دیارە وای پێ باش بووە. طبعا دەڵێت الخبر والانشاء، خبر و ئینشاء. دیارە وشەکەی خەبەر یانی خەبەر مەبەستمان پێ خەبەری مبتدا نییە، هەواڵ پێدانەکە بە هەر شتێک بی باشە. ئەمما الانشاء، انشاء یعنی دروستکردن، داڕشتن، شتەکەی دابڕێژێت و بە خۆت جملەکەی دابڕێژن. لۆیە بابین ئەمە بزانین ئەو تەقسیماتەی بکەین لەسەر سەبوڕەکەیدا، بزانین چ جۆر چەند جۆرمان هەیە. ئەمە ئێستا کەلام، الکلام، الکلام من حيث الأسلوب. لێرە بنووسە يعني من حيث الأسلوب، أسلوب الكلام، أساليب الكلام. باشە کە دەڵێم کەلام ئاگدار بە مەبەستم پێ چییە. الكلام إما چییە؟ خبرە، إما چییە؟ إنشاء، خبري و إنشائي. ئینشائیەکەش دەبتە دوو جۆر. باشە دەبتە چ و چ؟ یەک طلبی وغير الطلبي. یەکە چ ئا خەبەڕی، خەبەڕیش دەبتە دوو بەش. لۆ ئەو لە بۆ دەکەمە دوو بەش لۆی لە بۆ مەبەستەکە ئێستا پێتان دەڵێم. صادق حاشا كاذب، بەس ئەوەی بکە ئەوەش ئەو هەلی بکە لذاته بنووسە. باشە ئیشم پێ ئێستا پێتان دەڵێم ئەو لۆ ئەوەی دەکەم با ئەخۆی ئەو سەرانە زۆر میمەوە نیاوها ئەو بکرێ تەرتیبە هێلکاریەکەم نقوستانە. ها کاکە هەتا هێلکاریەکەم نقوستان نەبی. کاکە دەڵێ چی؟ الخبر تمشاب كدري الخبر ما يصح أن يقال لصاحبه. خبر كلامك خبرين أو كلام خبر خبرية ما يصح أن يقال لصاحبه. يعني راست أجر بريم يعني دەکرێ باس ئەوەکەی بێژەرەکەی بەو کەسێک کە دەیڵێ پێی بڵێم چێ صادق ئەو کاذب، دەکرێت پێی بڵێم ڕاست دەکان درو دەکا حاشا. یعنی ئێستا مەسەن برێم کاکە کورە محەممەد مرد، دەکرێ ڕاست بی دەکرێ ڕاست نەبی وەنیە؟ خەبەر دەدایە مات محمد، مات محمد، محمد مرد. مامۆستا بەس هو فعل فاعل. ئەی کاکە خەبەرەیان نا، یعنی خەبەرە جملەکەیان خەبەریان نا، نەگەتو بە مبتدا و خەبەر تێبگەی برێم محمد مثلا ميت وەنیە؟ نا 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 محمد ميت مەبەستم پێی لێرەدا ئەوەیە چ مەبەستمان پێی خەبەرێک بدا، نەک ئایا جملەکە وەڵای فعل و فاعل یان مبتدا و خەبەرە. باش ئێها دەرێ والإنشاء لا يقال لصاحبه ذلك. أما إنشاء ناکرێ برێم صادق و كاذب، هەر ناکرێ ناگونجێ. وهو نوعان دوو جۆرە. باشە طلبي أو طلبية كمانة وهو ما يستدعي مطلوبا غير حاصل وقت طلبه. طلبيمان ئەوەیە ما يستدعي استدعای چی دەکا؟ داوای چی دەکا؟ مطلوبا شتە کە داوا کرایە. باشە غير حاصل وقت با بڵێین غير حاصل وقت طلبه، ئەو کاتێک کە تو طلبەی دەکەی ئەو شتەکە نەبووە. باشە یعنی دەکاتە طلبی لە بۆ چییە؟ لە بۆ چ زەمەنەکە با لە تەنیشتی بکەین؟ ها طلبی لە بۆ چ زەمەنەکە؟ لیل مستقبل، لە بۆ مستقبلە طلب ئاگدار بە. باشە لە بۆ ئێستا پێ دەڵێم مامۆستا ئەحمەد وەرە وەرە کە دەرم وەرە ئەو کاتی کە ئەم پێ دەرم وەرە تۆ هاتی لەوانەیە بێ لەوانەش نییە بە قسەم کایان نا خۆ ماشەڵڵا بە قسەم ناکرێ سەمع تاعەم لە بۆم لە بۆمنی بەقوەت نییە. ئێ دەکەواتە ئەو کاتی کە تەڵەبە دەکە بۆ شتە داوا نەک ئەو ڕووی نەدا وەختە تەڵەبەی ئیمما بالئەمر. باشە بە چ تەڵەب دەکەم؟ بە چەند جۆر؟ یەک ئەمر، ئەمرکردن. دوو نەهی، نەهیش تەڵەبە. لۆ ئەمر تەڵەبە بە کردنی شتەک، نەهیت نەهی کردن تەڵەبە بە نەکردنی شتەک. استفهام، استفهام یانی طلب الفهم، یانی استفهام یانی پرسیار، یانی پرسیار لێ دەکەم دەڵێم چۆنی مامۆستا؟ پرسیارت لێ دەکەم وایان نا؟ تەڵەبی جواب دەکەم. باشە؟ الحمدلله. يهديكم الله ويصلح ئەو التمنی یان تەمەنی کردن. باشە تەمەنای شتە دەکەم دەم بریا شتم لەکم بە. ئاها ئەو النداء یان بانگ کردن. مەسەن دەرم فلان هۆ فلان یەکسەر چاوەڕێی شتەکە تەڵەبی لێ بکەم نەو لۆ بانگی دەکەم. نەحوە ئەوەن ئاەتەکانە کە دێ طبعا جارێ بێمە سەر صادق و کاذب ئەوانەی کە تازە ئەمڕەکە بۆ نە با ئەمڕەکە بینی دەڵێت کە گوتم وەرە ئێ تخوا ئەوە ئینشاء دەکرێ برێم وڵات و ڕاست دەکەین ڕاست ناکەی؟ وە نییە؟ ئەم پێت دەرێم فلان وەرە ئەتوو برێی نا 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 وەڵا ڕاست نییە کورە کاکەم دەێم وەرە خۆ نەم گۆتێ فلان هات ئەگە برێم فلان هات ونیا جاء محمد فهناك الكلام خبري أم إنشائي؟ خبري وهل هذا الخبر يحتمل الصدق أم الكذب؟ يحتمل الصدق والكذب لذاته دي مثلا لذاته ما بس أما عندما أقول لك تعال يا محمد فهنا الكلام إنشائي أي أنا أنشئه إنشاء تمام؟ فلا يحتمل أن أن يقال لصاحبه صادق أو كاذب. لۆیە لێرەدا ناکرێ من برێم ڕاز ڕازەکان لە ئینشاء ئەمە قسەکەم دروست کردیە نەک خەبەرەکی دای دەڕێژم. باشە. لذاته مەبەستم پێ چییە؟ لذاته مەبەستمان پێی خودی شخصەکەیە. دەکرێ پێی بگوترێ صادق یان کاذب. ئەو لذاتهم لۆیە لێرەدانە لۆ دەرکردنی وحی لە مەوزوعەکەی. لەبەرئەوەی پێغەمبەر صلی الله علیه و سلم طبعا حدیثەکە ثابت بی ها. پێغەمبەر صلی الله علیه و سلم کە حدیثێکی ئەو بی یان کە قورئان پێویست ناکە برێم قورئان کە ئی خوایە بی هەمووی. قورئان کە ئی خوایە لە ذاتی خۆی صادقە یان نا؟ ئینسان ئەوەکە بێژەرەکە لە صاد لە ذاتی خۆی لە ذاتی خۆی صادقە. لۆ پێویست دەکات بینم قورئان و حەدیثی بینمە ناو مەعمەعی خەبەر برێم ئەو کەلامە خەبەریە يحتمل الصدق والكذب. نەخێر نا لا يحتمل الصدق والكذب. لەبەرئەوەی هەر بەخۆی صادقە مادام بێژەرەکەی لە ذاتی خۆیدا صادقە ئەوە لەوەی دەردەچی. کەنجی نیە بێژەرەکە لە ذاتی خۆیدا صادق نەبوو بب ئەمن کاکە. ئەمن والعیاذ بالله نەخوا نە پێغەمبەر نیمە خۆ نییە؟ هەر چاگە خوای دەکرد وەچی کوردەواری گوتن شێخی صنعانی بوو. يحتمل الصدق والكذب. آه زۆر چاکە. زۆر چاکە. الإيضاح أو عفوا طل... آه غير طلبي أو كان نمونة كان خذي العفو. جا بين الإيضاح أو نمونة بازكين باشترا. الإيضاح تقدم آه تقدم الكلام على عن الخبر والإخبار يعني في الإسناد. الإسناد ده باسي چمان کرد؟ باسي آه خبر آه خبر ما کرد. باشا. والخبر إما أن يكون صادقا خبر ذكر صادق بي أو كاذبا يعني راز نبي. ولهذا لا يوجد نسخ فيما أخبر به الوحي. اللي رخطة كده ليه؟ ضلت أو أو فائدك بنوس فائدة. لا يوجد نسخ فيما أخبر أو فائدك لبوت لبو آه بابتي قرآن. مثلا آه عندك كسي دلين نسخ لقرآن هي عندك دلين نية. نسخ تيا ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو مثلها. يعني نسخ لقرآن يعني أويك أخوا آياتك داب بزيني أمرك بزبا بوحي يعني بزبا قرآن بيان بحديث بدواتر آه نسخ ببتوا أو أو بابة نمينة شتشكي بيتجي هي لدين دا وشتيانا بله هي. بلام لا خبر دانية. أحكدار نسخ لا خبر دانية لتنشاء يعني سر. سبابرين أو نمونة بين لوي ك نسخ ده لوي نسخ هي نازل نسخ نبي سيسيا. ئێستا پێغەمبەر صلی الله علیه و سلم نەهی نەکرد خەڵک بسە زیارەتی قەبرستان. دوا لە هەر حەدیثەش صحیح نەیگوت ئەمن پێشتر نەهیم لێ کردم کە زیارەتی قەبرستان کرد. ئەلا فەزوروها ئێستا زیارەتی بکەن. دەکاتە پێشتر نەهیەکی کردیە ئێستا دەرێت چ بکەن؟ زیارەتی بکەن. نەسخەیان ناوە ئەوە نەسخە. پێشتر خوا عرقی حرام کرد بوو چی کرد؟ step by step خطوة بعد خطوة. ونیا شيئا فشيئا. چی لێ کرد؟ حرامی کرد. وایە؟ باشە. ئەدی ئەوە نەسخ نییە کاتی کە حرامی کرد لەسەر ئەوەی کە پێشتر دەرێ دەفەرمێ مەسەلەن چاکی و خراپی تێدا عراقەکە. ئەوانەی کە دەزانن مەبەستم چییە بە درێژی باس ناکەم. ئەوانە نەسخە. نەسخ نییە لەسەر مەسەلەی شیردان کە پێشتر مەسەلەن دە جارە چەندە دوای هاتەوە مەسەلەن. پێنج جاری کە پێنج جار ئەو منداڵە بە تێری لە شیری مەمکی ژنیش ژنەکی خواردبی دەبتە کوڕی لە ڕیضاعە ونیە دەبتە داچی لە ڕیضاعە ونیە ئێ دوایە بووە پێنج پێشتر زۆرتر بوو بە نەسی قسەی دایە عائیشە دەکەواتە ئەوە نەسخە بەڵام نەسخ لە چێندەردا دەبی لە ئینش کەلامی خەبەریان ئینشایی لە خەبەریدا دەبی یانی دەکرێت خوا باسی چیڕۆکی یەکێک لە قەومەکانمان بوو کە باسی موسامان لە بۆ کە عەلەیهی سەلام دەکرێ برێ ئەوە موسا ئەوهای بە فیرعەون گوت بەس دوای ئاتەشی کە دابەزی برێ نا ئەوهای نەگوت ئەوهای گوت. وێ هەندێک ئاەتمان هەیە چەند ئاەتمان هەیە باسی چیڕۆکی موسا دەکات بەس بە شێوازی جیاواز نیە لۆ ئەو لێرە و لەو زاویە تمشا دەکا و ئاەت لەو لەو زاویە و لەو زاویە هەمووی دەبی کۆکەیەوە هەتا وێنەکە لە پێش چاوت وازح بی ئەوە نەسخ نییە نەسخ ئەوەیە برێ ئەوها نەبوو ئەوها بوو بەڵکو نەسخ لە خەبەردا نابی لە ئینشادا بی لە ئینشا چییە لە ئەمر و نەهیدا کاکە پێشتر ئەمڕەکە وابوو کە نەچی قەبرستان ئێستا بڕۆ قەینە تەواو ئاساییە لەوە لۆ لە بۆ تەدەڕوج برام لە بۆ مەسەلەی فەساد نەنانەوە لە بەرەوە تو قڕ کابرا عرق لەگە خین تێکەر بووە ئەتوو بی یەکەم جار شەدو لا اله الا الله شەدو محمد رسول ئێ زۆر چاکە تەواو هادی مسلمان بەخێر بێ ئەخوا سەرچاو عرقی ناخۆی ها عرقی بخۆی کەبائیرە مەلعونی ئەوها ئەوها ئەوهای چ کا جارێ خوا حافظ وایە نا ئەوهایە لێت و ئەوە مەسەلەی نەسخ لۆ لە قورئانی مایتەوە کاک بزای نەسخێت کاکە حیکمەتت فێ دەکا خەڵکە کە فاسقە کافرە هەر شتەکە لەسەر عادەتەکی خۆی بەردەوامە دەکرێ مامۆستا ئەحمەد یەکسەر پێی برم بێ یاڵە هەموو تەرکە زەحمەتە کابرا جگەرە کێشە نێرگەلە کێشە نوێژنەکەرە زیناکەرە حاشا هەر شتەکە ئەتوو دەزانی دەبی ئەو شتانەی پێ تەرک کەی یعنی یەکێک لە بۆدکاستەکان گۆتی باسی حاج زەوجوانە بوو کابرای لە بۆ شێخەکە لە بۆدکاستی دوی گوت وتی ژنوێ دەکاتەکەم پیاوەکە عیلاقی لەگە دە کچ هەبوو دە ئافرەت دە عەفوەن 12 بوو والله اعلم 12 ئافرەت بوو دەیان 12 گوتی عیلاقی لەگە هەیە گوتی ژنەکەی دەگۆرە من لەگەر ناحێمە کاکە چەند ساڵ لەگەر بەڕکی گوتی ئۆندە چ دەکەی گوتی دەتوانین وعدمان پێ دیوازێنێنی گوتی ئا گوتی هەر مانجیەکە چێ واز لێ دەینم بەس بە تەدەڕوجیان ناتوانم برێم یەکسەر بلۆچی کەم و یان ئەوەی کەم گوتی نابی کو دەبی یاشخ یانی 12 قلی هەیە بچم 12 مانگی لەسەر ڕابۆستم گوتی گوتی چەند ساڵ لەگەر ڕاوەستای ئەوەندە ناتوانین لەگەر ڕاوەستم مادەم بە سادقانە وعدمان پێدا گوتی باش یعنی بە مناقەشەی زۆر گوتی مانگ مانگ مەلەفی قلەشی دادەخست بە تەدەڕوج نە پیاوەکە دەیتوانی بە تەواوەتی واز بینی وەنیە نە ئافرەتەکانی لەولان بتوان بە یەکسەر وازی لێ بینن دوایە شتی خراپ ڕوو بدا لەسەری بە تەدەڕوج ئەوە پێی دەڵێن نەسخ لە بە تەدەڕوج هاتیە ناتوانانی هەموو شتێک یەکسەر وازی لێ بینی هەموو شتێک وانە بەڵام گەر کابراش غیرەتی هەبوو یان وتە مەسەن قەرارێکی دایکسە بیکا و فەنیعی ماهی وەنیە ئەوی لا ئەگەر نا بە تەدەڕوج بەڵکو زیاتر ثابتتر بی ئه لنثبت به فؤادك. بابین دەرێین لێ دەرێ ولهذا لا يوجد نسخ فيما أخبر به الوحي. نسخ لە ئەودانیە کە وحی و خەبەری پێدایە. باشە لأنه كله صادق. لەبەرەوەی هەمووی صادقە والخبر الصادق لا لا ينسخ. هەرچی خەبەری صادقە نسخ ناکرێ کە تو گوت بری أحمد بن موسى وهاب صادق و دواتر نسخ کی بدەم وإنما يكون النسخ في الأمر والنهي. بەڵکو نسخ کردن لە ئەمر و نەهیدا لۆت لە بۆ چ؟ لإفادة التدرج لە بۆ تدرج کردن. والإنشاء لا يصح أن يقال لقائله أنت صادق أو كاذب. وكلام إنشائش کە لێرە باسمان کرد لا يصح ناکرێ أصلا لا لا يصح أن يقال لقائله. ناکرێ لە بە بێژەرەکەی برێک وەڵای کاکە تو ڕاستگۆی یان ڕاستگۆنی. فمن قال لك يا فلان أقبل. ئەگەر کەسێک پێت بڵێ فلان کەس وەرە أقبل. أقبل یانی وەرە. باشە لا يصح أن, يقول أن تقول له صدقت أو كذبت. ناکرێت تو پێی برێ وڵا تو ڕاست دەکەی یان درۆ دەکەی. کابرا دەرێ وەرە. ئه والإنشاء نوعان. إنشاءەکەش دوو جۆرە. ئەوەتە کە لێرە باسمان کرد چ چیە؟ طلبی و غير طلبیمان هەیە. طلبی وهو طلب شيء لم يكن حاصلا وقت طلبه بل بعد الكلام. أو بعد الكلام كم زیادم کردێ. بەڵکو طلبێکە ئەوێ ئەو شتێکە نەبووە حاصل نەبووە لم يكن حاصلا ڕووی نەدا لە کاتی قسەکردنەکەن بەڵکو لە دوای قسەکە ڕوو دەدات. وأساليب عفوا أسلوبەکانی چییە؟ طلبی أولا أمر. نمونەی ئەمر چییە؟ وەرەوە سەر مەتنەکەی. لە مەتنەکەوەی ناو چارگۆشەکەی دەڵێ چێ؟ نحو خذ العفو. خذ چییە؟ ئەمرە. خذ العفو. دەست بە عەفووە بگرە. خذ العفو. عەفوو بگرە. مەبەست پێ عەفوو نییە کەسێک نییە بیگری. ئەخۆ دەست بە عەفووە بگرە. ئەمرە یان نا؟ ئەمرە. دەکەواتە چ ئوسلوبەکە؟ ئینشاء یان خەبەرە؟ ئینشائیە. چ ئینشائیە؟ طلبە یان غیر طلبیە؟ طلبە. باشە ئەگەر ئەمر طلب نەبێت هیچ شتێک طلبە. و والنهی وەرەوە سەر ئاەتەکە دووبارە. ولا تمش في الأرض مرحا لاکە چییە؟ نا ئەمە دەرین لا زائد تا لە مضارع دەبتە چ نهی لا زائد تا فعلش مضارع مجزوم دەبتە چ نهی ئەوە خندیتمان لا جرمی پێویست ناکە بێن بە وردی بێمەوە سەری لا تمشي في الأرض مرحا دەڵێ کوڕ خۆم بە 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 و چۆن دەڵێ بە متەکەبری و بەو جۆرە بەسەر زەویدا مەڕۆ نەهی لێ دەکەی یان نا داوایە تەڵەبەکە یان نا بەڵام تەڵەبی چییە کردنە یان نەکردنە لێرە تەڵەبی نەکردنە والنهي والاستفهام دووبارە وەرەوە مەتنەکەی فهل أنتم مسلمون لە عراقەکەش خوا کاتی آخر آيات دەفەرمێ چی إنما إنما الخمر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم ها دا دەفەرمێ چ لە آخرەکەی دەفەرمێ چ فهل أنتم منتهون؟ فهل أنتم منتهون؟ منتهون لە انتهى. ئایا ئەنگۆ تەواو وازی لێ دەینن لە عەرەق و ئەنساب و ئەزلام؟ ها؟ وەکو ئیمام عومەر کە دەرەندەن دەفەرمێ هذا سۆ انتهينا یا الله تەواو بەسە هیچ کە نایکەین باشە فهل أنتم مسلمون؟ ئایا ئێوە مسوڵمانن؟ پرسیار جوابم دێ مادەم بەڵێ موسڵمانی دێ اللە دەی ئەو شتەی بکە کە موسڵمان دەبی بیکە وطلب الإقبال في عفوا الاستفهام استفهام استي لبو طلبة فهام لفهم يعني طلب الفهم استفهام طلب الفهم كو استئذان استئذان يعني سه داوای ئیزن کردن طلب الإذن لەبرو ئیستی عادەتەن لە بۆ طلبە لە چێن دەرخیندیتمانەوە ئیستی لە صرفی خیندیتمان کە إن شاء الله دادەبەزین. والنداء لە ندائیش بانگ کردن لە چەند دەرێ نداءەکەی بانگ کردیە تەمشاکە بانگ کردن ندائی بانگ کردیە باس کردیە لە نمونەکان یا جبال أوبي معه والطير یا جبال لە نمونەکەی دوای یا وەیلەتە لە برەوە بەس ئەوەی کردیە ندائیش چییە بە هەمان شێوە بانگکردنە دەرێ یا جبال خوا دەفەرمێ یا جبال ئەی چیاکان چ أوبي معه والطير لە دوو داودی دا بڵێنەوە زیکرەکان لە دوو بڵێنەوە ونیە ئاها دەڵم یا محەممەد ئەی محەممەد دەبێ ئەمرش پێ بکەی بڕۆ وەرە دانیشە چ باشە ولهذه الأساليب معان أصلية. لبو أو هر لو أسلوبانا معناه أصلي خوي هي وهي طلب الفعل على وجه الإلزام في الأمر. أو أها خطي لبنير ده طلب الفعل على وجه الإلزام أو المعنى الأصلي. المعنى الأصلي. ئەوە مەعنای ئەسڵیەکەیە یانی ئەگەر شتەکی لەگەر نیە مەعنای ئەسڵیەکەیە و لەو لە چێن دەرخین دیتمانەوە لە ئوسولی فقه ئەمر ئەگەر بێت و هیچ ئەوەی لەگەر نەبی وەنیە هیچ هیچ قرینەی لەگەر نەبی يعني ونيا دلالة لو وجوب ددا إلزام ددا في الأمر. وطلب الكف على وجه الإلزام في النهي. وروها طلب كف. كف يعني ت دەستگرتنەوە مثلا كف عن هذا. دە واز لەو شتەی بینە كف كف. كافي لە کافیەوە هاتێ باشە كف على وطلب الكف على وجه الإلزام. في النهيدا يعني بإلزامي دەبێت واز لەو شتەی بینی کە پێت دەڵێ شتەی مەکە وطلب الإقبال في النداء. معناه أو ذا معناه. دكواتا طلب أها. طلب الفعل على وجه الإلزام هو معناه شيء أو أمر. طلب الفعل على وجه الإلزام. طلب إذا كأمرك بك بإلزام أو أمره. أدي طلب الكف على وجه الإلزام أو لبو شيء أو نهي. دباشا. أدي طلب الإقبال. هاتن بەرەو پیرچوون ئەوە لە بۆ چییە؟ ئەوە لە بۆ نیداء بەرەو پیرچوون کە بانجی دەکەی بدەیت بە بەرەو پیر تۆ برێ برێ بەڵێ. وەنیە؟ ئەدی خوا نافەرمێ وەذن في الناس يأتوك الرجال. ئەمە دەچینە حەز دەنێن چێ؟ لبيك اللهم لبيك. وەنیە؟ ئاه ئەوەی تێم دەگا ئەوە دەزانی مەبەستم پێ چییە؟ ئەوەش تێم ناگا دوای لە خۆی بڕا بڕوا. بزانێ یعنی چی. وطلب الفهم في الاستفهام. وطلب الفهم ئەوەش چییە؟ معنای ئەسلیە لە بۆ چێ؟ لە بۆ استفهام. باشە؟ استفهام شو معناکەتی وأرشدك إلى التوسع في هذا الباب. دەڵێ من ڕێ نیشان دەدەم کە تو بچی تەوسع بکەی فراوانی بکەی لەو بابەیدا. والرجوع إلى المطولات. وهروها بگەڕێ سەر مطولات. مەبەستی چی مطولات؟ کتێبە درێژەکانە. ومن ذلك معاني الاستفهام وخاصة الهمزة وهل. دەرێ بە تایبەتی معانی استفهامەکان معنای گەلێک زۆرە. يعني پرسیارەکە لێردا ئەوێ. برانی عزیزم خوشکان تەمشا. ئێستا ئەتوو ئەمڕی هنا نەهی هنا استفهامی هنا و ندائی هنا. وەنیە لە ئینشائی طەڵەبی وایە ئایا هەموو ئەمڕێک لە بۆ طەڵەبی ئیلزامە فعلەکەی بە ئیلزامی بکەی؟ نا. هەموو نەهیەک ئللا دەبی شتەکەی نەکەی؟ نا. هەموو استفهامێک ئللا داوای وەڵامت لێ دەکا؟ نا. هەموو ندایەک ئللا دەبی بەرەو پیریۆ بچی؟ نا. ئەوە ئەوە مەعنا ئەسڵیەکەیتی بەڵام دەکرێت لەوەی دەربچی لە چێن دەر دەرچوون لە مقتەضای ظاهر دەبی دەخینەوە لە کتێبە متەوەلەکان ئەمە ئیشمە متەوەل نییە باشە ئەم بەس مەعنا ئەسڵیەکەت پێ دەرم بەڵام ئەلێرە هاتیە شێخ شێخمان هاتی باسی ئەوەی کردیە هەمزە و هەلی کردیە دەرێ بۆ نمونە دەڵێ هەمزە و هەل کاکە معنایەکەی فەرقی چیە دەڵێ دەڵێ فالهمزة دەرێ هەرچی هەمزەیە هەمزە لە بۆ چیە لتصور شيء لە بۆ تصوری ئەمەش دەێن تصور کە تصوری شتەکەی نحو هذا زيد أم خالد تصوری ئەمڕەکەی لەکن وازح نییە ئەری کاکە ئەوە زەیدە یان خالیدە ئەهذا ئە ئە ئەو هەمزەیە چییە لە پێش هذەکەی هذەکەی هەمزەی چییە هەمزەی ئیستیفهامە ئەهذا مامۆستا دی لۆ نارێی هل هذا زيد أم خالد؟ ئەوەی بابەتەکە دەمانەوەی فەرقەکەی بزانین باشە أهذا زيد أم خالد؟ ئەرێ ئەوە زەید یان خالدە تەسەوڕەکەی لەکن وازح نییە وللتصديق وهروەها لە بۆچی لە بۆ تصدیقکردن تصدیقکردن یان چ بەڵێ بەڕازدانان الحكم عليه بالإثبات أو نفي تصدیقکردن ئەوەیە تو بری بەڵێ ئەو شتە وایان وانییە یعنی ئێستاکە لە طب و تەسەور دەکە من کە دەرم ئەرێ ئەوە زەیدە یان خالی دەکا بە بەڵێ و نەخێر جوابم دەوە بە بەڵێ و نەخێر جوابم دەوە کاکە دەبی نابی بزانە لە بۆی تەصدیق نییە کاکە من ئەوە تەسەورە من تەسەورەکەم تۆ ئەرێ ئەوە زەیدە یان خالدە بری زەیدە یان خالدە نابری بەڵێ بەڵێ چێ چێ سە زەیدە یان خالدە بزان ئەها ئەوە لێرە تەصدیق نییە ئەوە تەسەوری پێ دەڵێن ئەمما تەصدیق ئەوەیە بە نەعم و بەلا جواب دێەوە الحكم عليه بالإثبات والنفي. نحو أكتابي عندك ما مصح أحمد كتابكم لك نتوى. أكتابي عندك؟ جواب دو. بس بري بەڵێ. أه قلتي نخير زانيم. دەبروی دەمزانی ئەگەنا کتابەکەم لەسەر دەکرد دێمار ئەو عالەمە شاهد بی. ئێ ئەکتابی عندك؟ ئەرێ کتابم لەک نەتوە ناکرێ برێ بەسەر شتێکە جواب. نا تصدیق ئەرێ بەڵێ لەکنە یان نەخێر لەکن نییە. ئەو تصدیقکردنە تصدیقکردنەکەش بە ڕازدانانەکە بە نەفی یان بە ئیثبات ئاساییە. وأما هل هەرچی هەلە فللطلب التصديق لا غير هەل بەس لە بۆ تەصدیقە هەل لە بۆ تەسەوڕ نییە. نحو هل هل نادى المؤذن؟ ئەرێ مەلا بانگی دایە؟ ئەمە دەنی مەلا بانگی دایە. نادى المؤذن ئەرێ بانگدەر بانگی دایە؟ مەلا بانگی دایە؟ کە جوابم دۆ بە چ جوابم دەدەوە؟ ئاو نا. نعم و لا. وایان نا؟ دەکەواتەوە ئەگەر وەڵامەکە بە نعم و لا بوو چییە؟ تەصدیقە یان تەسەورە؟ تەصدیقە. لۆیە دەرین جوابی هەل بە نعم و بەلا دەبی. ئەمما هەمزە لە بۆ چ و چ بەکاردێ؟ لۆیە ئێستاکە هەم بزانە ئێستا تێدەگەین. ئەها ئێستا برێم بکەم شاکە. لۆم هەڵ بڕاستکەوە کامە جملە ڕاستە؟ هل هذا كتاب البلاغة أم النحو؟ أهذا كتاب البلاغة أم النحو؟ كاميان راسته. تصويري هل بچینەوە مارێ هل بەهلی بە نعم و بەلای جواب دەدەیەوە؟ هل هل. ئێ کاکا من دەرم هل هذا كتاب البلاغة أم النحو أم أهذا كتاب البلاغة أم النحو؟ هل هذا كتاب البلاغة أم النحو؟ ئێ بە نعم و لا جواب دەدەیەوە؟ ئێ دەوادەم لۆ هەلی بەکاردێن نەمگۆ هەل بەس دەبوو نعم و لا. ناکاکە نای چێ دەتۆم شاکە. وأما هل فللطلب التصديق لا غير. باشە کاکە دوکان دادەخینەوە. ئێستا دووبارە. هل هذا كتاب البلاغة والنحو؟ جملة كم راسا غلطة. غلطة. لو لو غلطة. لۆ ناتوان پرسیار لەو پرسیارەی هەل بەکار بینم لۆ. ناتوانین بە ئاو نا دەبی برێ بەڵێ ئێ بەڵێ نەحوەیان بەلاغەیە نەخێر ئێ ئەخە نەحونیان بەلاغە نیە ناتوانین بە هەل بە نعم لە جواب لێ بە هەل غەڵەتە دەبی بە هەمزە پرسیار کەی کاچی من دەبی ئەهذا كتاب البلاغة أم النحو؟ وەنیە لۆیە تو هەمزە دەکات ئێستا هەمزە لە بۆ تەسەورشە و لە بۆ تەصدیقیشە وەنیە بەس هەل لە بۆ چییە؟ بەس لە بۆ چییە؟ لە بۆ تەسەورە یان تەصدیقە؟ تەصدیقە. کامیان فراوانترە بەکارهینانی دەکاتە؟ ئە هەمزەکە کە ئەمە کەمتر بەکاری دێنی ئەوەی مشکلەکە. هل نادى المؤذن وبقية أدوات الاستفهام للتصور فقط. هەرچی ئەدەواتی ئیستیفهامەکانی دیە هەموو لە بۆ تەسەورە بەس تەمشا دەکەواتە هەمزەت هەیە لە بۆ تەسەور و تەصدیق هەلت هەیە لە بۆ چێ؟ هەل بەس لە بۆ تەصدیق ئەدی مەتا و ئەینە و ئەوانە هەموو تەسەورە لۆ. دەرم متى تذهب الى السوق مامۆستا ئەحمەد بە غەڵەتی جوابم دەوە متى تذهب الى السوق کەنجی نەچێ بازارێ؟ نەخێر. کورە کاکە دەرم کەنجی نەدەچی ئەها لێ ناکرێ بە نعم لا جواب دێ خۆ تصور خۆ تصدیق نییە ئەوێ دەرێ فقط نحو أين الإمام ئەرێ ئیمام لە چێ؟ ومتى نصلي کەنجی نوێژ دەکەین؟ ومن يقيم ئەرێ چێ ئیقامەت دەکا کاکە؟ کەم عەدەدکم عەدەدتان چەندە ئەوە بچین نوێژمان کرد ئەو هەموو پرسیارەی ئەرێ ئیمام لە چێ کەنجی نوێژ دەکەین چێ ئیقامەتی دەکا ژمارەتان چەندە ئەو هەموو پرسیارانە پرسیاری شوێن و کات و شەخص و ژمارە وەنیە ئەینە لە بۆ جێ مەتا کەنجینە و من لە بۆ چێ لە بۆ عاقلە و کەم لە بۆ ژمارەیە هەموو ئەوانە جوا لە بۆ تەسەوڕن یان لە بۆ تەسدیقن تەسەوڕە لە برێت و جوابەشی بدەی نەک نەعمولە وجوابها كلها بتعيين ما سئل عنه جوابی هەر هەموویان لە بۆ چیە؟ لە بۆیە کە پرسیاری لێکرا لەبارەیەوە لێکرا نەک بچی بە نەعمولا جواب دەیەوە حەیامان بەی بەڵام ئایا پرسیارەکە لێرەدا ئەوەیە یعنی من با بێمە سەر یەک پرسیارێکی ئەوە بکەم یعنی لۆ هاکە حەزرەتی دکتۆر گوتی چ گوتی بڕۆنە جەنابی دکتۆر گوتی بڕۆنە متەوەلاتی لۆ کاکە لە متەوەلاتی تو پێت دەڵێ هەموو ئیستیفهامێک لە بۆ نییە یعنی ئێستا مەسەلەن ئەم پرسیار لێ دەکەم دەڵێم دەڵێم وەکو شاعر دەرێ هەل ئەنتە بمخلدی ها شاعرێکی عەنتەرە بن شەداد لە پۆلی 12 دەخوێندرێ لێرە هەمزەکە لە بۆ هەلەکە لە بۆ چییە؟ لە بۆ ئینکاری کردنا ئەتوە من دەهێلیەوە هەتا هەتا بژیم ئەتوە من ئەوە دەکەی چۆن دەرێ زەمانەتی مانەوەم دەدەی ئێ هەموومان دەزانین جوابەکە چیە من خۆ جوابت داوای جواب لێ ناکەم برێ بەڵێ برێم تخوا زەمانەتم دەدەی ئێ دە باشە وەها دەکەم نا ئەوە پێی دەڵێن چێ ئیستیفهامە چی چیە پرسیارێکی چیە ئینکاریە ئینکار ئینکاریە کە من جوابەکە دەزانین هەمان دەرێن نەخێر ئەمە بە کوردیش ئەوەمان هەیە تخوا تو کەفالەتی فلان کەسی دەکەی دەری ناوەڵ ئێ دەمادەم لۆ وەها دەری مەسەلەن کابرا دەێت تخوا تو بەشەری ئێ خۆ نارێ چاوەڕێی جوابی بەڵێ و نەخێری لێ ناکات دەرێ یانی فعلەکەت بە فعلی بەشەری ناسی کاکە باشە عەلا یەتی حال ئەوە نمونەیە توی ناتۆ ها ئه با بێینەوە سەر ئەوەکەی لۆیە ئەوە دەرچوونە یعنی ئێستا لە ئەمریش دوات خوا خود نمونەی بینمەوە بدرم داکەی خوا دەفەرمێ وإذا حللتم فاصطادوا وإذا حللتم فاصطادوا ئەگەر ئیحرامتان لێکردەوە حللتم لێرە مەبەستی ئیحرام لێکردنەوە تو دەچی حەج و عومرە وەنیە ئیحرامی نابەستی کاتی دەری لبیک اللهم حج یا لبیک اللهم عمرة وەنیە ئیحرامەکەی دەبەستی پیاو ئیحرام دەبەستی درێ لبیک اللهم عمرة مثلا عمرە چی دەکەم هەتا وەکو ئاخیر شت قەسی شعرەکەی دەکەی عمرەکەی تەواو دەکەی دەتوانی ڕاو بکەی حرامە وچ گوتی مامز بە بەس پێش دابێ نابی ئەحتاج دەستی بەسەر دابینە بەس نابی بی ڕاویکەی باشە بەڵام ناتوانین ڕاویکەی بری کابی بەسنەوە تخوا هەتا عەمرەکەی تەواو دەکەین نا نابی حرامە داڵێ بەڵام ئەگەر ئیحرامتان لێ کردنەوە ڕاوێ بکەن فاصطادوا فعل ئەمرێنە باشە ئەگەم بە ئەمری لێکە بە ئەمری لێک دەمەوە ینی دەبی ئێستاکە هەر کەسێک ئەمڕۆ حەجی کرد هەر ئەوەی لێ کردو ئیحرام لێ کردو دەبی چ بکا ئەگە بە ئەمری لێکەم لێک دەمەوە یەکسەر بڕوات تفەنگی دەست داتێ تیرکەوان دەست داتێ لە دوو چ بگەڕێ لە بۆ لە دوو سەیدی بگەڕێ بێتە دەرێ لە کەعبەی هانزەکەی کۆترەکانی لێ بچی کۆتری ڕاوکە تەواو کۆترەکە الحمدلله شتەکەم ڕاو کرد عمرەکەم تەواو حەجەکەم تەواو نا کاکە ئەوە لە بۆ ئیباحەیە یعنی یبیح لك الصيد یعنی ئەتوو کە ئیحرامەکەت دانا بڕۆ لە خۆ قەینا احتیادی ڕاوێ بکە ئیحتیادیە نەک دەبێ ئیلا بیکەی. ئەها دەکەواتە هەموو پرسیارێک لە بۆ جوابی ناوێ و هەموو ئەمرێک لە بۆ کردن نییە. ئەوە لە مطولاتی ئەو بابەتانە دەخوێندرێ مەعانیەکەیتی ئەو ما دەرێ ما خرج عن مقتضى الظاهر. باشە وغير طلبيەکە چیە؟ وله صيغ كثيرة منها صيغەی زۆری هەیە غير طلبيەکە وله صيغ كثيرة چی أولا المدح والذم مدحکردن و زەمکردنی کەس دەرێ نعم الصديق نعم الصديق الصدوق. باشە نعم الصدیق الصدوق باشترین برادری چاک ڕاستگۆترینیانە باشە و بئس الرفیق الغادر و برخراپترین برادەر چیە ئەو کەسەی کە غەدرت لێ دەکا ئوسلوبی نیعمە و بئسە کاکە لە بۆ مەدح و ذەم کاکە بەس لە بنی بنووسە نیعمە نەک نەعەم نیعمە و چ لە بۆ ذەم چیە بئسە لە حەدیثیش هاتیە نە نعم الرجل عبد الله بن كبر عمره وني والله أعلم لو يصلي. لو يقيم الليل ولو يصلي لو يقيم الليل اكثر ونیا دەرێ باشترین پیا والله عبدالله زۆر ئینسانە چاکە ئەگەر شەوێژ نوێژ نوێژت دەکرد ئەها بزانە لە بۆ هاندان بووە. باشە المدح والذم دەکەواتە بە نیعمە و بئسە طلب ئەوەیە ئەمە دووەمیان تعجبە دوو جۆریشمان هەیە تعجب تعجبی قیاسیمان هەیە لەگەر سەماعیمان هەیە با ئەویان تعجبەکە لێرە مامۆستای بەڕێز دەردەچی یان ئەوەی کەین لە غێر طلبێک یەکێکمان هەیە پێی دەڵێن چێ تعجب التعجب. تعجبیش دوو جۆرە چ و چ؟ نعمة و بئس لە بۆ ذم و مدح. مدح و ذم. ئا گوتم نعم نییە نیعمەیە. ئەوەیە غێر طلبیە طلبی نییە ئەگەدار بە. غێر طلبیە. باشە تعجب قیاسیمان هەیە قیاسیمان هەیە و سەماعیمان هەیە. کاکە قیاسیەکە دوو وەزنمان هەیە. باشە ما أفعل ئەوە دەردەچی مامۆستا؟ ما أفعل وأفعل به. ئەو وەزنەکەیە. شەرت و شروطی خۆی هەیە ئوسلوبی تعجب لە پۆلی دوازدەی هەیە. باشە لە وحدەی چارەم بڕۆن لە خۆتان تەمشای کە لە عەسری ئەوەی. باشە. بڕۆن تەمشای بکەن لە ئەوەی ئوسلوبی تعجبی. دەڵێت ما أفعل وأفعل به. مثلا دەڵێ ما أجمل هاکە جێی ئیسمەکی گرتووە. ما أجمل السماء. ونیا؟ أفعل به أجمل بالسماء. ئەو وەزنەکەیە ئەو وەزنەکەیە دەڵێم ئاسمان چەند جوانە. أجمل بالسماء. بە هەمان شێوە ئاسمان چەند جوانە. باشە ئەوە دوو وەزنە ئەوە قیاسیە. مەسەن دەرم برم ئەو مزگەوتە چەند گەورەیە بە عەرەبی دەرم چێ بینە سەرە وەزنەی. ئەو مزگەوتە چەند ما أكبر المسجد. كل مزگەوتە چەند گەورەیە. أكبر بالمسجد. باشە ئەوە قیاسیە یعنی تو فعلش دێنە سەرە وەزنی تەواو مشکل نیە بە شەرت و شروط خۆی هەیە. باشە ئەمما سەماعیەکە ئەوانەیە کە لە عەرەبی جمالەوە دێرە ها لله درك فارسا لله دره فارسا. کورە چ فارس و سوار چاکەکە؟ ئەها ونیە؟ إيه. دەڵێن چی تعجبك وصيغته وصيغته القياسية ما أفعل وأفعل به تقول ما أعظم وأعظم به. مثلا ما أعظم ما أعظم محمد. كرة محمد سن إنسانة شي زحمة. باشا أعظم بمحمد. أو ها أكد زي اسمه شيء قلت قلت من؟ وله صيغ مسموعة وصيغة سماعي شيء هيك قلت ما سماعي. كالاستفهام بكيف. جار كيف كان بوتسيا لبو تعجبه. في موطن اللوم والتوبيخ. مثلا درم كيف تخونني؟ وأنت أخي أتكو خيانة من ذكي كبرامي. كيف تخونني؟ كو خيانة من ذكي أو كيف تخونني؟ لبوتيا نبو بسيارة استفهام ما أحمد. كيفك؟ يعني دري بەڵێ ئەرۆڵام براتم خیانەت شێ دەکەم. جوابی ئەوەی لێ دەکەن نا. جوابی بەڵێ و نەخێری لێ ناکا. ئەو تعجبە کوڕی کو خیانەت لێ دەکەی دوو برامی. وكقولهم لله دره. وروها لله دره. دكواتا أما استفهامي قياسي كمان بديخين سر وزن ما أفعله وأفعل به. أو شند الشرط وشروط سماعي كش باستفهام دكري. أجبت تسنبش دوبش. سوتة يك استفهام دو تيا لله دره. دیارە مامۆستا ئەحمەد و دوانە؟ باشە ئەوش دەبوو استفهامی سەماعیەکەی لله دره. لله دره. ئەی کەشتەچی ئەو ها چاکە مەسەلەن بەو جۆرەی ئەمە استفهامی لێ دەکەین. مثلا درم لله دره فارسا لله دره عابدا إلى آخره. والرجاء رجاء يعني رجاء موايا بشكم أو شتوهابي بلكو هابي ورجاء نحو لعل الفرج قريب بلكو إن شاء الله بشكم فرج نزيق بي. وعسى الله أن يهديه بلكو خوا هدايته بشكم خوا هدايتي دا. ونيا اليردا ناكرم بكابرا برم الله ترازا كان درو دكي. ونيا ناكاك نا. مثلا نيتي جنيا دلم بلكو خوا هدايتي دا. شنو إن شاء كلامك. بلان طلبا غير طلبية. غير طلبية. باشا وأنا غير طلبينا. القسم نحو والله إني لصادق. سوين خواردن. سوين خواردن يكا غير طلبي. طلبي هزناكم. والله إني لصادق. والله أمن بدنياي إنشائية غير طلبة. صيغ العقود. وەروە سیغەی عقودەکان، عقودەکان لێرە مەبەستم عشرون و ثلاثون وانە نییە، لەبەرئەوەی عەدەدی عقودمان هەیە مەبەستمان پێ عشرون و ثلاثون و اربعون و خمس و ستون و سبعون و ثمانون و تسعونە ئەوەندە نا لێرە مەبەستمان عقد عقد هەر عقد نەک عقد عقد باشە عقود نحو بعتك سيارتي وەکو سیارەکەی خۆم بە تو فرۆشت ئەمە عقدەچی دەچین ئەوە دەکەین سێرێن دەنووسین کە عەقدەکەم نووسی دەرم بعتک سیارتی سیارەکەی خۆم بە تو فرۆشت دەکرێت تو بری صادق یان کاذبی نا بعتک سیارتی ئەوە لە مەقامی عەقدین شتەکە عەقدە باشە وقولك زوجتك ئێستا مەسەلەن ئەمرم کاکە ئەم کچم نیە بەس پێم کچی خۆم لە تو مارە کرد مەسەن بار کەسێک زوجتك ابنتي ونیە زوجتك ابنتي علی مهر قدره کذا وەنیە ئەمن کچی خۆم لە تو مارە کرد لەسەر مەهرەک کە مارەیەک کە ئەوەندەی ئاه ئەویش کابرا گۆتی قەبیلت کورە تەلاق دەوە ئاها ئەو وهبت لك هذا المال یان ئەو ماڵم دایە تو کە مەبەستی پێچیە ئەوە لە کاتی عەقد ئەوانە هەمووی بە مەسەلەی عەقد و ئیمزاکردن و مۆرکردنە. وێ مەعنایەکە کە دەڵێم بیعتک سیارتی سەیارەکەم بە تو فرۆشت خەبەرە بەڵام ئەوە نییە لا يحتمل الصدق والكذب ئەوە عەقدە کاکە ئەوە عەقد هەیە باشە نابی برێ وەڵا ئەو کوڕ کاکە صادقە وە نییە عەقد هەیە کاکە ئەوە عەقدە برام ئەو مەعنایانە کاکە ها ئێستا لەوانەیە برێ قەسەم والله ئینی لە صادق ئێ کابرا بەشکم کاذبە وەنیە؟ دەرێ کو دەرێ ئەوە مامۆستا وا لا يحتمل الصدق والكذب بۆ احتمال صدق و كذب دەکات کاکە سلام عليكم عليك السلام خۆت مشۆش مەکە هادێ بە کاکە مەسەلەی سی عقد کردن سوند خواردن ڕەجا دوابی ئەو شتە وابی تعجب کردن دەم و مەدح مەسەسەم کە دەم نعمە الصديق الصدوق باشە کە نیعمەم بەکار نیا دەرم باشترین برادر ئەو شتەیە باشە خەبەرە یان نا کاکە نیعمە صدوق و صدوق نییە نیعمە صدیق و صدوق نییە یاڵڵا دەی وەنیە کاچی من ئەوە ئوسلوبە چی عەڕەبیە ذم و مدح بە بئس و نعمە تعجبك بما أفعل وأفعل به و باستفهام و بما لله دره رجاءك بلعل رجاء بلعل و چ دەکرێ عسى بعسا و لعل باشە و ئەداتیتی وقسمك بوالله وبالله وتالله وبالقرآن و ئەوانە والقرآن ئەوان ئەو قسەمانە هەمووی بابی من ئینشائیە غێر تەڵەبیە ئوسلوبەکی عەڕەبیە پێویست ناکە بری بی مەعنای لێ دێ ئەو ئەدەواتە ئەدەواتەکانت دیت ئەوانەت دیت ئەوانە کە گۆتمان تەواو ئینشای غێر تەڵەبیە سیەغی عقودەکە عەقدەکان کە دەڵێ عەقدەک دەکرێ بە هەمان شێوە ئینشائی غێر تەڵەبیە یعنی ئەدەواتەکانیش ئاسانە تەبعەن ئەو لە پۆلی دوازدەش دەزانین چیە دەڵێن ئایا ئەو قسەیە ئەو نەسە نەسە چی لە بۆ تەڵەبەی دێنینەوە دەڵێن ئەو تەڵەبەی ئەو نەسە ئینشائیە یان خەبەریە کو دەزان ئینشا یان خەبەریە گە مەعنا نەزانی ها کو دە تۆ علامات تێ برام یعنی پێش ناکە برێم مەعنا دەزانم یان نەزم وەڵای نازانم ئەو خەبەریە ئینشای کاکە سلام علیک علیک السلام بزانە ئەمر و نەهی و ئیستیفهام و نیدا و ئەوانەی تێدایان نا تێیدایتی تێیدا بوو ئینشائی تەڵەبیە ئەگە ئەوانەی تێدا نەبوو کاوەرە بزانە مەدح و ذەم و هەرچەندە غێر تەڵەبی ڕەش بووی تۆ لە پۆل 12 مەدح و ذەم و مەسەلەن تەعەجوب و قەسەم و سیغەی عقود هەر تێدا نەبوو لە پۆل 12 بەس ئەلمیم قەسەم و ئەوانەی تێدایان نا تێیدا بوو ئەدەواتەکان دیارە کاکە خۆ لێت ناشاد ناشاردرێتەوە تێیدا بوو ئەوە ئینشائی غێر تەڵەبیە ئەگەر ئەو دوانە هیچ تێدا نەبوو چییە دەبتە چ کەلامە چی وەسەنە یعنی پێویست ناکا زۆر خۆمان مشۆش کەین ئەوە دەکاتی دەبتە کەلامە چی خەبەری جا خوای لەگەر جوملەکە چ بی جوملەکە ئیسمیە فعلیە مبتدا خەبەرە باشە مثلا ئێستا کە برێم ئەنا صادقون یاڵا ئەنا صادقون جوملەکە ئینشائیە یان خەبەریە من ڕاستگۆم خەبەریە والله أنا صادق. قسم. ئینشائی چیە؟ غێر تەڵەب. لێ گوت مەرێ ها مامۆستا ئەوەش خەبەر دەد کاکە ئەوە ئوسلوبەکەی لەگە بەکارە ئەداتەکە گۆڕیان نە ئەداتەکە دەیگۆڕی ئەوێ بابەتەکە باشە ئەوە quiz بوو باشە مەسەن دەڵێم ما أصدق محمد. بەوکو تعجب نەک ما أصدق ینی ما ئەو غێر تەڵەبیە مدەم کورە محمد چەندە ڕاستگۆیە نیە؟ لێرەدا ئەوە ئینشائی غێر تەڵەبیە کە تەعەجوبە. ئەوەیش بە چ لێکی دەکەینەوە؟ بە عەلاماتی ئیستیفهام، یەک عەلاماتی ئیستیفهام تەق لە کۆتایەکەی هەیە. باشە تەواو بەو جۆرە دێینە سەر کۆتایی خەبەر و ئینشا. یعنی خەبەر و ئینشا بابەتە چ خۆشە یان نا؟ مەتنەکەی بەس ئەوەندەم نەخیندەوە دەبێت لەسەرتان بخینمەوە لە مەتنەکەی نووسایەوە غەیر الطلبی لەبەرەوە هەر نەخیندەوە بۆ لەو لای خینمانەوە بەس دەمەوێت بەسەردا بخینمەوە وهو ما لا يستدعي مطلوبا کە ئەوەش داوای شتێکی مطلوب و دیاریکراو ناکا واسالیبه کثیرە ئوسلوبەکانیشی زۆرن منها المدح والذم والتعجب والرجاء والقسم و لەوانیش چیمان هەیە مدح و ذەممان هەیە تعجبمان هەیە ڕەجامان هەیە قەسەممان هەیە وصیغ العقود سیغەکانی عقود بەو جۆرەش دێینە کۆتایی حەڵقەی ئەوڕۆمان ان شاء الله تعالی لە حەڵقەکی دی خۆتان ئامادەکەن دەستانی لێڵ کەن دەچینە سەر فەصل وەصل ان شاء الله تعالی باشە لەوێ دەرێن بەڕاستی بەلاغەت زانینی فەصل و وەصلە بەلاغەت چیە؟ زانینی فەصل و وەصل هەندێک لە زانایان دەرێن ئەگەر تو فەصل و وەصل زانی یعنی چ زانی؟ بەلاغەت زانی. دەتان بینینەوە. السلام علیکم ورحمة الله. Oh.